ئەمە بەنداوی چەقچەقە، ئەمە سەرەتای دەستپێکی شاخی پیرەمەگرونە لە دەستی ڕاستی منە کە لێرەوە 45 40 کیلۆمەترە هەتاکوو شاخی سارا کە ئاوێکی سازگار و ئەو بەفراوەی کە یەتە خوارەوانێ کە ئەبێت بەشیشی یەتە بەشی دیوی ئەم دیوی شاخی پیرمەردوونی لێوشەوە بەرەو خوارەوە لەم دۆڵەوە دێتە خوارەوانێ و کە لە بەشی خوارەوە پێوترێ ئاوی سەرچنار چەقچەق ئەو بەنداوەیە کە فشەلی هێنا لە ساڵانی 2005 و 2006 دروست کرا بەڵام ئەم ناوچەیە ئەکرا ناوچەیەکی زۆر زۆر جوان و ئەو هەموو کانیاوەی کە ئەیبینی ئەو ئاوە شینەی کە ئەیبینی ئەچێتەوە سەر ئاوە لێڵەکە هەمووی کانیاوە یانی ئەم ناوچەیە بەڕاستی ئێستا وەرزێتی کانیاوەکان کە ئەتەقن شوێنێکی زۆر دڵڕفێن و جوانە بەڵام بەداخەوە کە زۆر پرژیۆ خراوە لای لێ ناکرێتەوانێ لە بەشی سەرەوە کۆمەڵی غەسالی چەولم لە ناو ئاوەکایە کە خەسالی چەولم کاریگەری خۆی هەیە بەڕاستی یەکێکە لەو کاریگەرە قێزەونانەی کە لە وڵاتی لە شاری ئێمە زۆر زۆر ئەبیردرێت لەسەر سەرچاوە ئاوەکانە بە تایبەتی چونکە هەرزانەکەوێ بۆ ئەوان و ئاسانتریشە جا بۆیە ئەیبینی کانی خەڵوزە بۆتە شوێنێکی پاکباو فرەدان لە دەستی ڕاستما وەکو ئەیبینی سەیری هەمووی دەبەیە فڕێیراوە لەوێ هەرچی ئەوانەی کە لە شار ئەو گوزەری ئیشیان پێی نامێنێ ئەو خۆڵ و خاشاک و پاشماوانە ئەهێنن لەم دوو ناوچەیە کە بە داخەوە کراوەتە شوێنێکی زبڵدان. ئەم ئاوە سازگارە جوانەی کە ئیبینی لە پشتی منەوانێ ئاوی سەرچنارە کە شوناسی سلێمانی بووە بەداخەوە ئەوەی کە ئەگوزەرێ لەم ناوچەیە کارەساتە وەکو باسم کرد لە سی ساڵی ڕابردووانێ ئەم ناوچەیە وەکو زبڵدانێک سەیر کراوە ئەوەی خەڵک کارگەکان مەعاملەکان ئیشیان پێی نەماوە لەم ناوچەیە فڕێیان ناوە زائیدەن لە بەشی خوارەوە هەرچی زەرابی سلێمانی و ئاو و ئاوەڕۆی پاشماوەی کارگەکان و زبڵی سلێمانی ئەچێتەوە سەر ئەم ئاوە کە شادەماری ژیانی ئێمە. وەکو ئاماژەم پێیات ئەمە ئەم شوێنە ئەم location ە ئەیبینیت لە بەشی دەستی چەپی منە ئاوە سازگارەکەی ئاوی سەرچنارە کە دێتە خوارەوە لێرە لەگەڵ ئەو ئاوە پیسەی کە کە ئاماژەم پێیا لە بەشی سەرەوە لە چەقچەقەوە یەکە گرێ لێرەیە بەداخەوە ئەم شوێنە من ناوم ناوە شوێنی ژیان و مردن لێرە هەردووشی ئەبینیت ماسیەکان ئەبینیت کە چۆن ئەیانەوێت بەرەو بەردەوامی لە ئاوەکەیا بژین بەڵام ژیان لێرە کۆتایی پێیەت بەداخەوە ئەمە چەنەها ئاوی سازگاری ترمان هەیە ئاوا بە direct دێتەوە سەر ئەم ئاوە هەموو ئاوی زێرابی سلێمانی تێکەڵاو ئەبێت لەگەڵ ئەم ئاوەیا هەموو پاشماوەی پیشەسازی پاشماوەی کارگەکان دێتەوە سەر ئەم ئاوە کە بەڕاستی بەڕاستی بۆتە مایەی خوڵقاندنی کارەسات لە بەشی خوارەوە کە ئاوی دەربەنیخانە. شوێنەی کە ئێستە تیاین ئەمە پشتی دەروازەیە تەقریبەن خوار ماجدی مۆڵەکات یەکێک لەو کاریگەرە سەرەکیانەی کە باسم کرد لەسەر ڕووباری ئاوی بڵین سەرچنارە بڵین کە لە بەشی خوارە پێوترێت قلیاسان و لێوە بەرەو خوارەوەی تر لێرەوەی تر پێوترێ عەواڵ و ئاوبارە و تا تانجەرۆ لە خوارەوەی بە تانجەرۆ چێتەوە سەر سیروان. سەرەکیترین کاریگەر وەکو ئیشارەم پێیە ئاوی زێرابە، ئاو ئاوەڕۆی شاری سلێمانیە و هی مەعامیلەکان و هی هەموو کارگانەی کە پاشەڕۆکانیان بە هیچ شێوەیەک فلتەر ناکرێت بە ڕاستەوخۆیی یەتە سەر ئەم ئاوە بە بێ ئەوەی فلتەر بکرێت. بەداخەوە بۆکسی زێرابەکانی سلێمانی هەتاکو ئێرە لێرە کۆتایی پێ دێت وەکو بینی بۆکسەکان کراوەیە سەری کراوەیە کە هیچ بۆکسێکی زێراب نابێت بەڕاستی ئاوا سەری کراوە بێت و ئەو بۆکسی زێرابانە ئەبێ بە بەردەوامی بڕوات لێرەوە هەتاکو مەنتیقەی عەربەت لەوێ لە مەنتیقەی فەرجاوە لەوێ وە تەسفیەیەک مەسفایەک دروست بکرا بۆ تەسفیەکردنی ئاوی زێرابەکە کە جیاکراوەتەوە لە ئاوی خواردنەوە. ئەم دەنگی ئاوەی کە گوێت لێیە ئەیبیستی ئەمە کانیاو نییە ئەمە ئەو شلەمەنیەیە کە پێ وترێت leachate کە خەتەرترین و کارەساتترین شلەیە کە ئەچێتەوە بە ڕاستەوخۆ ئەچێتەوە سەر ئاوی خواردنەوەمان کە ئاوی تانجەرۆیە کە ئەچێتە بەشی خوار و خەڵک بۆ خواردنەوە هاوڵاتیان بۆ خواردنەوە بەکاریێنن لەبەرەوە ئەم شلەی کە ئێستە ئیبینی بەس leachate نییە بەس ئەو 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 ئاوی زبڵە نییە تێکەڵ بووە لەگەڵ ئەو ڕۆنەی کە لە دە ساڵی ڕابردوو لێرە فڕێ دراوە هیچ حسابێکی بۆ نەکراوە بەبێ ئەوەی کە تەسفیە بکرێت ئەم ڕۆنەی کە ئیبینی لێرە ئەم بە تایبەتی ئەو ڕۆن و leachate ەی کە ئەیبینی لێرە ئەمە لە هەموو سەرتاسەری دنیایە بە جۆرێکی تر حسابی بۆ کرێت ئیشی بۆ کرێت بە کورتەکەی ئەمەی کە ئەیبینی لێرە ئەمە ئەبێ بنێژرێ بە شکڵێکی زۆر professional انە زۆر زۆر لێهاتوانە ئەبێت لە ناو ببرێت بە هیچ شێوەیەک کاریگەری نەبێت لەسەر ئاوی ژێر زەوی و لەسەر ئاوی سەر زەویش. پەنجەرە زۆر پاک هەموو شتێکمان لێ کرد شوتیمان لێ کرد کاڵەکمان لێ کرد زەرعات بامێمان لێ کرد باینجان تەماتە مەرەزەی زۆرمان لێ کرد ئسا ئاوەکەی پیس بووە باسی ئەم مەعمەلانە و کە هێنانیان لێرا دایان ناوە ئاوەکە تەواو پیس بووە ئسا بە عەمەل هیچ تێ نەماوە. بەس بە عەمەل وێنجە و پاقلەی لێکەین لە بەهارە ئەی دوورینەوەش بە عەمەلەوە نایە کە زەرعاتی لێ بکەیت هەموو پارچەیە دوو دووەنم لەوانەیە دە کەس خەریکی بووە ئیشی تیا کرد ئێستا کەس نایەت بەواسطەی ئەم ئاوە کەوا پیس بووە ئینجا ئەم خۆڵەیشیان هێناوەتە ئێرە جاری وا ئاگرە گرێت بە سێ ڕۆژ هەفتەیە ناکوژێت ئەم مەنتیقە هەمووی بێزارەکە لەبەر دووکەڵەکەی بە هەستێنەکە ڕۆ گیان لێ دەرناکە ئەڵێ قیرە ئاوە ڕەشە زرنجکاوە ئەوە لەوە بەرەوخوا هەر بە عەمەل نایە ئەمە بەرەو ژووری لەسەری خۆڵەکەوەش باشترە تۆزێ بەس لە خۆڵەکە بەرەو خوار بە عەمەل نایە بەخوا هەتاکو دەربەنیخان پیسێکاوە.